بەیانیتان باش. بڕگەی ئەم جارەمان پێک دێت لە چەند تەمرینێکی مەفاسیلی ئەژنۆ، واتە بەهێزبوون، یاخود ئەوەتا کۆمەڵێک کەسمان هەیە، ئەگەر تۆی بەڕێز یەکێکی لەو کەسانی کە کێشەی ئەژنۆت هەیە، وەکو تەقەتەق، وەکو دەنگێک کە لە ئەمە ئەژنۆ هێتە دەرەوە، زایدەن لەگەڵەوەی بێهێزیەک یاخود زایدەن لەگەڵەوەی چڕانی ماسولکەیەک یاخود بەستەرەیەکی کڵاوەی ئەژنۆت هەیە، بێهێزیەکی تیا هەیە، تۆ توانی بەم چەند ڕێنماییە بتانی سوود ببینیت. ئەگەر لە ناو هۆڵای بەکارهێنانی ئەم جیازەمان هەیە کە پێڵێن سیقان ئەمامی بە کللتور و دەستوری و زمانەوانی وڵاتی خۆمان، کە بەم شێوازە وەزنێکی زۆر کەم ئەتوانی تۆ فێرخوازەکە تەواو ئەژنۆی بەرز کردوێتەوە، ڕێکی کردوێتەوە، بەم شێوازە وەستانویەتی تا چەندێک وزە و هێزی تیا هەیە، خۆی توانا لە ڕان و ئەژنۆیا هەیە، بەم شێوازەی وەستێنێ، تونی کردو هیچ بۆشاییەک و قەوسیەک لەم بینی پشتی ئەژنۆیا نییە. بەم شێوازە بتوانێت سێ جار بەپێی توانای ئەژنۆ و ڕانی بیوەستێنێت، بەم شێوازە ئیسراحەتێکی پێیاتەوە، جارێکی کە دووبارەی کاتەوە سێ جار بتوانێت. گەر جەنابت بەڕێزت لە ناو هۆڵەکایت و کێشەی تەقەتەق و ئەژنۆت هەیە، ئەتوانی ئەمە سوودێکی زۆر زۆر باشی هەیە و یەکێکە لە هەرە تەمرینە چارەسەرخوازەکان بە شێوازێکی مۆدێرن کە تازە دۆزراوەتەوە، سوودێکی زۆر زۆر باشی هەیە. تەمرینێکی کەمان هەیە، ئەویش فەرموو تەمرینی چارەسەری ئەژنۆیە کە تەمرینی سویدی پێڵین. ئەم تەمرینە ئەتوانی تۆ لە ماڵەوە هیچ شتێکت ناوێت، تەنها دەست بگرە بە شانی دەرگایەکەوە یاخود دیوارێکەوە یاخود وەکو وتمان پشتی قەنەفەیەکەوە، دەستی بەم شێوەی ئەگرێت و ڕێک وەستاوە سەرە بەرزکەرەوە بەم شێوەیە، پەلێکیانی واقیف وەستاوە، پەلەکەی تریانی قاچی هێناوە بۆ ژێر پشتی ئەژنۆیەوە، بەم شێوازە ئەتوانێت چەند دانەیەک ببژێرێت تاکو 15 تیکراری پێڵێن. بەیانیان بتوانی بەم شێوازە دوای نانخواردنی بەیانی ئەگەر کێشەی ئەژنۆت هەیە، دڵنیا بەمە تەمرینێکی سویدی بۆ چارەسەری ئەژنۆیە، سوودێکی 100% هەیە. بەم شێوازە 15 جار لای ڕاست دەکات، دوای بەهەمان شێوە 15 جار لاکەی تری بەکارێنێت. بەم شێوازە هەموو قورسایی لەسەر ئەژنۆیەتی بە شێوازی تەمرین. هەر ئەم تەمرینە ئەگەر کەسەکە بتوانێت بە شێوازێکی با بڵێین هەڵە بیکات، ئەویش ئەوەیە کە تۆ زۆر بنوشتێتەوە، فەرموو ئەمە هەڵەیە، ئەمە هەڵەیە کە تۆ زۆر بینوشتێنیتەوە. بۆ؟ لەبەرئەوەی بێ نیوەی قوەتەکەت بتوانی بینی بە ئەژنۆ، بۆی بتوانی ئەو ئازارە یاخود ئەو دەنگەی کە لە ئەژنۆتەوە هەیە بتوانێ پاکی کاتەوە، چاکی کاتەوە، نەکەوەی تۆ جارێکی کە بیکولێنیتەوە. بە زۆر نوشتانەوە، زۆر دابەزین، کولانەوە دروست دەبێت، واتە ئەژنۆت بەرەو تێکچوون ئەچێت. هیوادارم ئەمە سوودێکی باشی لێ ببینن. ئەم شێوازە تەمرین کردنە لای ڕاست و لای چەپ پانزە بە پانزە، سێ جار پانزەی بتوانی لە بەیانیانا بیکەیت، یاخود ئەگەر بۆت نەگونجا شەوان پێش نوستن بتوانی بیکەیت، ئەمە سوودێکی زۆر زۆر باشی هەیە بۆ ئەژنۆ. لەگەڵ ئەوەشا دوو ڕێنمایی کەمان هەیە، ئەویش ئەوەیە کە تۆ بەداخەوە ئێستا زۆربەی کێشەکان لە مەفاسیلا دروست بوون، ئەویش ئەوەیە مەفاسیلی ئەنیشکمان هەیە کە کەسانێکمان هەن بە بەردەوامی لە کاتی نووسنا یاخود کاتی ئیسراحەتی خۆیانە لە ماڵەوە نوشتانەوەیەک بەم مەفاسیلی ئەنیشکیان هەیەن، کە ئەم مەفاسیلە بۆ دروست نەکراوەتەوە بە بەردەوامی بینوشتێنیتەوە، بە تایبەتی لە کاتی نووسنایە مەفروزە ئەم پەلە بتوانی درێژی کەیت بۆی بتوانی ئیسراحەتی پێ بی. درێژکردنێکی سەڵەسە واتە بە شێوەی عەدل هەر هەڵەیە، نوشتانەوەی کاملیش هەر هەڵەیە. ئەتوانی بە شێوەیەکی وەسەت تۆ بتوانی resting ێکی بەیتێ، سوودێکی باشی هەیە بۆ پەلی سەرەوە بۆ ئەنیشک. ئەژنۆش بە هەمان شێوە تۆ کە تۆ شەوان ئیسراحەتەکەی لە ماڵەوە کە چیتە سەر جێگای نوستنەکەت مەفروزە ئەژنۆت نەنوشتێنیتەوە، چونکە ئەو کەسانەی کە کێشەی ئەژنۆیان هەیە دڵنیابن لەوە ئەگەر بە شێوازی دروستی خۆیان وەکو ئەقڵێتیان با بڵێین وا بیرەکەنەوە کە شێوازی نوشتانەوەیان هەیە لە کاتی نوستنەکەیا بیگۆڕن بە شێوازی ڕێک، دوای 2 هەفتە دەرەنجامی سوودەکەی ئەبینن. دڵنیابن لەوە کێشەی ئەژنۆ و ئەنیشک زۆربەی سێ بەشی ئەو ئازارە و ئەو ئیتیهاباتەی کە دروست دەبێ کێشەی نوستنە کە تۆ ئەتوانی بینوشتێنیتەوە کە بە شێوازی بیرکردنەوەیەکی هەڵەیە. هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەکتان. دڵنیابن تەندروستی لەشڕێکی لە پێش هەموو سەروەتێکی دنیاوەیە. کاتێکی خۆش.